شیرنەوە دەڵێ شەربەتە، جوانە ڕەزا جەنەتە، وەک چایەوەڵ بابەتە، شەوان تاکو سبیانێ بەو ئایفۆنەی لە خەتە، لەگەڵ ڕەفیقەکانی هەر خەریکی سوعبەتە، جوابی من ناداتەوە دایمە لێم لە هەنجەتە، لەبەر چیان نازانم بۆ وا لە من بێمنەتە، خاچی بۆکانێ پێم دەی هێشتانی وەک قیمەتە، زاگەر خودایە بتداتێ دۆستی جوان لە نیعمەتە، بۆ کاک دیار بوستانی ئەو قەعدەیە تایبەتە، کاک سوێر خەیلانی بەندەی وا لە خزمەتە، بەندەی هەژار بوستانیم ئێستا کەوا لە خەتە، ئاری بە لاشاوەی ئەو کوڕە بەغیرەتە، بەندەی تۆڵە سیانیم بەسام و بە هەیبەتە، بەسام و بە هەیبەتە، ئەو شەو شەو هاوینم یارم چاوی شینم، ئەو شەو شەو هاوینم یارم چاوی شینە، نازدار و نازەنینە، خانمی چین و ماچینە، جوانی سەر ڕووی زەمینەم، جوانی سەر ڕووی زەمینە، خۆ چنورە و چنووری کلدان و کەلدووری، ئینجا عەزەم لە دایکی سەنگ دەپسێنم مەرمووری، ئینجا عەزەم لە دایکی سەنگ گەر بچمە حەزووری. ئەرێ هاتە دەر لە خێوەتێ چاوڕەشی کەڵەگەتێ، هاتە دەر لە خێوەتێ چاوڕەشی کەڵەگەتێ، ئادوو بڵێنم داوە تا تەپڵی قیامەتێ، ئالوو بڵێنم داوە تا تەپڵی قیامەتێ، خوشی شکر شەیتانی با ئەو بەندەی بگاتێ، هەتی و بە بەندەی بڵێ ئەو شۆکەچی داوەتێ، پێماشتەکی داوەتێ. عەشیلان مەشکەی دەژێنێ، شەعلان دەچێتەکانی، شیرن چوویتە بەروێرێ، شەعنە چوویتە بەرنانی، شەو بۆستە لە خەوێ چای تێکەل لە چاوانی، ئەگەر با بداغایە دێمە لای بەسەپانی، ئەفساڵی خزمەت دەکەم بە شوانی و بەگاوانی، چی بکەم قەولم لاداتێ ئەو شۆکە بچمە ژوانی، هەتا بەری بەیانیان دەڕژم سەری کوڵمانی، دەستمە شاری هەولێرە چیم هەبێ لە ژیرفانی، بۆی لێنم خەنە وەسمەم لەگەڵ کل و کلانی، وارە و خەنە و کەوبازن لەگەڵ مۆری و مەرزانی، ئاری بە لاشاوەی شادی دیارە گوستانی، ئەو قەعدەیەی بۆ دەکەین بژی سوێر خەیرانی، بۆ دیار و سوێریە بژین بە شاد و مانی، پێغەمبەر لە یەک نەبن ئەوڕۆ لە دنیای فانی، بەلاشاوەی شادن بۆ ئاری و بۆ سامانی، بۆ کاگوریا هەولێری دووبارە بۆ ڕامانی، هەر پایەدار بێ شکر چێ دەڵێ تۆ ئاغانی، بێ بەڵا بێ ڕزگار بەسلامەتێ بارزانی، قوربانت بم بارزاجان مەشهوری مەعرەزانی، دووبارە بۆ شکری ژێم دەیە زۆر بە جوانی، سێ بە سێم تەڵاق کەوێ لە فعلا وەک ئەفغانی. خۆزا لە دارێ دنیا ئەو کێژەیارم باە، دڵداری دم نەدەکرد تا ماوم لە دنیاە، تۆ بەچی بەدڵم دەکرد وەک بیسۆ دڵە خایە، ئێستا خوددا بمداتێ مەرامی دڵم وایە، باک ئاری بەلاشاوە باگ لێ نەکات وایە، دڵمای گوستانی قەت لەک نەبن خدایە، لەگەڵ دیار گوستانی دەناڵن لە دنیاە، خۆشێ ڕامەسیانی و بەسڵامە تێوریایە، بۆ کاک شکر زراریش باگ لێ نەکات وایە، بەم خۆی بێ هەژار گوستان سەد بریان لێرە بایە، کاک بارزانی مەعرەزان باگ لێیان نەکات وایە، دەوت لەگەڵ ڕزگار سایلۆی بەلک نەبن خدایە، کاک ڕاما زۆر بەخێرێ ئەو داڵغە چە لێدایە، لێدایە کوڕە لێدایە. ئای یارم دەستەکانیم جوان دادەنێ پانیە، یارە بە سەر و شەدەی ئەگەرم خوریانیە، چاوشینی پرزەل بوو لێم وایە ئەڵمانیا، بەبێ باڵت هەڵەکەم یەک دەقە یەکسانیە و بە قوربانی چاوێکت خەڵاس بێ تاوانیە، ئاری بە لاشاوەی دوایێ نەڵەیوانیە، پایەدار بێ دیار بۆ تواو گۆرانیە، جێبدە شکر زراری دوایێ نەڵەیوانیە، یەک فعلی باشی نیەم هەر دەڵێ ئەفغانیە. جانان ماڵە بابم لافە بەداری سێدارە کەلدەی دڵی تەنلافە ئەزی داری سێدارە و بەژنی دڵی تەنلافە یەک جوانی وای لێ نییە لە نێو عێل بەجی زافە مخلیسی مام سەیدیمە وا بۆ تۆی دڵە سافە خۆش بێ ئاغای زراری خۆش بێ ئاغای زراری مخلیسی تۆیە سافە ئەو بەندت پێشێش دەکەم ئەو بەندت پێشێش دەکەم وەک سامونی بێکەفە وەک سامونی بێکەفە لەسەر دنیاە دەژی بەخوای زیادە مەسرەفە بەخوای زیادە مەسرەفە. ئای ئاوەدان بێ بەردووکە ئاوەکەی سارد و سووکە هەر کەس سەر کوڵمەی ماسکە و زیارەتە و تەبەڕوکە و قورعانی لەسەر دەخۆم یەکەمی فەیسبووکە هەروەکی بەعزی برسی دەیگرم وەک باشووکە باوەڕێکت بۆ ماچێ دەیگۆ لێم دەسووکە خەڵکی ڕەعیمە ئەوایە دانیشتووی ناو کەرکووکە سەنجەر چوویمە داخوازی بەشووی نابن بچووکە لەبەر دیار گوستانی باڵ دەگرم وەک باشووکە بۆ سوێر خەیلانی دوایە پێم نەڵێ سووکە ئەوە شکر زراری زیارەتە و تەبەڕوکە سێ بە سێم تەڵاقەوێ ئیشی لەگەڵ بچووکە. بەژنەی دەبرم هەر دەڵی شەنگابەیە سەرێ لە عەرشی عەزیم تۆ ڕاگەی لە عەردیە باگڕوو مامەش و پیران دانێکی وای لێ نییە ئاگر نەمداتێ ماسێ زێنێکی بۆچیە هەلدان بەلاشاوە بە سڵامەتێ ئاریا پایەدار بێ کاک ڕزگار پایەدار بێ کاک ڕزگار شادی کاک بارزانیە بە سڵامەتێ ڕامانی سڵامەتێ ڕامانی ئەو بەندەم لەگەڵ وێە کاک بارزان لێت بەزیادێ یەکی سڵامەتێوەیە باێ دەڕۆین بۆ ئیسکان لە بۆ لەفە و گەزیە بەزیادێ بەزیادێ. ئای زار لەوەڵەوەی لیرەیە بەو جوورەی بێ فایلەیەوە ئەستە چینە زەمبیلێ جاگەر نیازە تۆ بەیاون دەڕەوە خۆی دەلەنجێنێ هەر دەڵێ ماینێ شەیە لەبەرە و مەمکەی دەمرم دەڵێ جێژە زەرێدەیە دەستت لەم لەم وەرێنە سنەزە تێشیایە دەستبازی شۆخی یاری هەر وەک عومری ساردەیە باوە لایینێن غەمباری دنیارە و کاتەیە کاتی لاوی بەسەرچوو دڵداری بێفایلەیە لەگەڵ یاراندا بنیشین دەرمانی غەمانمەیە فەقیر بیان دەوڵەمەند هەمان ئاش و کاسەیە بۆ سبەینێ کەست دیوە بۆ دوست بەژە و باسەیە پوڵ و ماڵ چی دەستا دنیا وەک دەسرۆکەیە نا ئەوەی ڕۆی دیارە نا ئەوەی دێ ئیمەیە شادی دیار گوستانی بۆ خۆی برا گەورەیە بەندەی هەژار گوستانیم ئیرادەتم بۆی هەیە بۆ سوێر خەیلانی لە وڵاتان نێوی هەیە ئاری بە لاشاوەی لە حزورەوە وەتەیە بارزانی معرەزان ئەوەش بەندی سافەیە بۆ مەسافە شەریفی بەخۆی برا گەورەیە وەچی هەڵبەت منتجی هیوایەتی مفتەیە. ئای دەردە گیانم نەدێ وردە بەرنجی نەقەدێ وردەک نەرمم بۆ لێدا بابەندە کەیفی سازێ تا دوێنێ دەگەڵ من بووی تۆ دڵت داوە بژێ ئاڵە بابم زێنەبێ جوانی وا پەیدا نابێ لە کورد و عەجەمێ ساڵاقت لۆ هەتاڵە ساڵاقت دەستە گێڕم هەتا دەستە نەغەدێ بەندەی هەڵمەت مەکجم بێ دەرد و بێ بەڵامێ تۆ شارەزای سەیدینی مفتەی ببینی هەڵدێ مفتەی ببینی هەڵدێ.